پێم خۆشە فەرماندەی تێکۆشەر و ئازا عەقید ناهیدە فەرماندەی هێزی ژنان ئەگە بفەرموێ بۆ ئێرە وتەیەکی هەیە بەخێر بێت چەپڵێک بۆ ئەو خانمە تێکۆشەرە. خوشک و برا خۆشەویستەکان ئەم کاتەتان باش بەخێراتنی هەمووتانەکەم و هەروەها ئەمڕۆ ڕۆژی ئاڵایە جوانترین پیرۆزبایی لە ئێوەی خۆشەویست لە سەرجەم گەلی کوردستان لە هەر چوار پارچەی کوردستانەکەم ئێمە ئەمڕۆ ڕۆژی ئاڵایە، پێویستە ڕۆژی ئاڵا بە هەند وەربگرێ، ئەو ئاڵایەی ئێمە کە ڕووبارە خوێنمان بۆ ڕشتووە و لەم شوێنە پیرۆزەشا بەڕاستی ئێرە لە شاری سلیمانی شاری پێکەوە ژیان، شاری هەڵمەت و قوربانی، شاری بیروڕا جیاوازەکانی کۆکردۆتەوە. هەمیشە شاری سلیمانی دەرگای واڵا بووە، ئازادی، سەرچاوەی ئازادی بووە و شاری ڕۆشنبیران بووە. ئەم شوێنە ئەگەر سەیری کەی ئێستا ئەبینی ئەلیرەوە کاتی خۆی چ شۆڕشێک چ کڵپەیەکی شۆڕش لێ کڵپەی سەنوە بۆیە لێرەشەوە بە دەنگە بەسۆزەکانی ئەم هاوڕێیانە و و هەروەها ئێوەی خۆشەویست و بە ئامادەبوونی ئێوەش لێرە هەموو برینەکانی ئێمە و خوێنی شەهیدەکانمان و و شەهیدەکانیشمان و کەسوکاری شەهیدانمان ئەمڕۆ ئێوە ئەتوانن بە ئامادەی خۆ ئامادەبوونی خۆنتان لەوەی کە خۆشیەک بە دڵ و کەسوکاری شەهیدان بە ئەلێرەوە کە ئەم کۆڕە ئامادە کراوە ئەمە پشتگیریەکە بۆ هێزی پێشمەرگەی کوردستان بەڕاستی ئێمە لەبەرئەوەی ئێمە باوەڕمان بە ئازادیە باوەڕمان بە دیموکراسیە باوەڕمان بەوە هەیە کە ئێمە لەم شوێنە کۆبوینەتەوە لە شاری سلیمانی کە شاری هەڵمەت و قوربانی شاری پێکەوە ژیان شاری یەکسانی شاری دیموکراسی ئێوە لەسەر لەسەر حزوری ئێوە و لەسەر خامە ڕەنگینەکانی ئێوە، لەسەر قەڵەمە بەسۆزەکەی ئێوە، لەسەر ئەو دەنگە بەسۆزانەی کە ئێستا لێرە کە ئەم ئەمە خزمەت بە میللەتەکەمان ئەکەن، ئەمە یەکێکە لەوەی کە ئەمە خەباتێکە کە ئێمە زۆر باس لە هونەرمەندان و کە باس لە کولتوری وڵاتانی کای ئەکەین، هیوادارم کولتوری خۆمان لەبیر نەچێتەوە، کولتوری کورد کولتورێکی زۆر پیرۆزە، ئێمە ڕاستە چەند سەدەیەکە ئێمە دوژمنەکانمان نەیانهێشتووە برەو بە کلتوری خۆمان بن ئەمڕۆ ساتێک خوڵقاوە ئەمە زەمینەیەکی زۆر ئاڵتونیە پێویستە لە لە مناڵێکەوە تا گەورێک هەر کەسە بە شێوەیەک خزمەت بکا بە وڵاتەکەی بە خاکەکەی ئەمڕۆ کە هاتومەتە ئێرە ئەتوانم زیاتر پەیمان بە ئێوەی خۆشەویست و بە خوێنی شەهیدەکان و بە هەموو کۆمەڵگای کوردستان تازە بکەمەوە کە هەمیشە پێشمەرگەیەکەکەم پێشمەرگەیەک ئەبم لە پێناو خاکەکەم لە پێناو نیشتیمانەکەم سڵاو لە پێشمەرگەی کوردستان سڵاو لەو دەنگە بەسۆزە سڵاو لە شاری کەرکوکی قودسی کوردستان سڵاو لە هەموو ئێوەش وە زۆر سڵاو بۆ ئەم هەموو هاوڕێیانەی کە بەڕاستی توانیوێتی ئێوە لێرە کۆبکاتەوانێ سوپاس بۆ کاک جەزا و بۆ ستافەکەی و چاوی هەمووتان ماچ ئەکەم و زۆر سوپاستان ئەکەم.